بینەرانی بەڕێزم کاتتان باش. من دێرین حامید خۆم بە خۆشحاڵ ئەزانم ئەمڕۆ لە بەرنامەیەکی تایبەت بە ڕۆژی جیهانی شانۆ لەگەڵتانا بم. 27 ی مارسی هەموو ساڵێک لە تەواوی دنیا شانۆکاران ڕۆژێکی تایبەتە بۆیان. چونکە لەو ڕۆژەیا چەندین کۆنفرانسی جیاواز، چەندین نمایشی جیاواز، گفتوگۆ لەسەر چەندین پرسی جیاوازی شانۆیی لە نێوان شانۆکارانا ئەنجامەدرێت. لە ناو کوردستانیش ساڵانە وەکو جۆرێک لە مۆد و وەکو جۆرێک لە باوی لێ هاتووە، هەموو ساڵێک شانۆکاران بەرهەم پێشکەشەکەن یاخود سیمینار و کۆڕ و کۆبوونەوە ئەنجامەدەن یان لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتییەکانەوە لە ئەکاونتەکانی خۆیان و ئەو پەیجانەی کە هەیانە بۆچوونی خۆیان لەبارەی شانۆوە ئەخەنە ڕوو. پرسی شانۆ یەکێکە لەو پرسە زینوانەی کە لە تەواوی دنیا جێگەی مشتومڕ و قسە لەسەرکردنە. هەمیشە لە سەرەتاوە تاوکو ئێستا ئەگەر لە گریکەوە وەریگرین بۆ ئەمڕۆمان لەگەڵ هەموو قۆناغێک کە هونەر پیا تێپەڕیوە هەمیشە قسە لەسەرەوە کراوە ڕۆڵی شانۆ چییە؟ شانۆ لە چ دۆخێکایە؟ لەگەڵ سەرهەڵدانی تەکنەلۆژیا، لەگەڵ سەرهەڵدانی تەلەڤزیۆن، لەگەڵ تۆڕە کۆمەڵایەتییەکان. بەڵام هەمیشە شانۆ وەکو هونەرێک نە ئەوەیە بمرێ نە ئەوەیە هونەرێکی زینوو بێ بتوانێت کۆنتڕۆڵی کۆمەڵگە بکات وەکو ئەوی کە سینەما ئەیکات وەکو ئەوی کە وەرزش ئەیکات هێشتا بوونی خۆی پاراستووە و ماوە. ئێمە لە کەناڵی زووم پێمان باش بوو لەم ڕۆژەیە بەرنامەیەکی تایبەت بۆ ئێوە پێشکەش بکەین. ئێستا ئێمە لەناو پەیمانگای هونەرە جوانەکانین لە بەردەم بەشی شانۆی پەیمانگای هونەرە جوانەکان. من لێرە میوانداری چوار هونەرمەندی بەڕێزم کردووە کە هەر یەکێکیان لە قۆناغی جیاواز و لە کاتی جیاوازا ڕۆڵی جیاوازیان هەبووە لە ناو شانۆی کوردیا. سەرەتا ئەمەوێ میوانەکانتان پێ بناسێنم دواتر گفتوگۆ ئەکەین لەسەر ئەو پرسە هەنووکەیانەی کە ئەمڕۆ هەنووکەیش نەبێ ئەو پرسە مێژوویانەی کە لە ناو شانۆ بەگشتی و شانۆی کوردی و شانۆی سلێمانیش بە تایبەتی هەیە گفتوگۆ ئەکەین. ڕاڤیار نەوزادم لەگەڵە وەکو شانۆکار و وەکو دەرهێنەر و نووسەر کە یەکێکە لە دەرهێنەرە ئەکتیڤ و چالاکەکانی ناو ناوەندی شانۆی کوردی. کاک ڕاڤیار بەخێر بێیت. دواتر مامۆسا ئالان هادیم لەگەڵە کە بەڕێزیان هەم وەکو مامۆسا هەم وەکو ئەکتەر ماوەی ساڵانێکی زۆرە بەردەوام لە بواری شانۆ کارەکات و ئەکتیڤە. مامۆسا ئاراس عەبدوڵام لەگەڵایە کە هەم وەکو مامۆسای شانۆ هەم وەکو دەرێنەری شانۆ هەم وەکو چالاکی بواری کلتوری ساڵانێکی زۆرە کارەکات. کۆتا میوان کە پێتانە ناسێنم میوانەکەمان ئەمجارە جیاوازە بۆ یەکەمین جارە لەم بوارە لە ناو ڕاگەیانی کوردی گفتوگۆی لەسەرەکرێت ئەویش کاک باهۆز نەسرەدینە کە بەڕێزیان پرۆدیوسەرن و بەڕێوەبەری کۆمپانیای میترۆنۆم پرۆدەکشنن کاک باهۆز یەکێکە لەو کەسانەی کە ساڵانێکە لە بواری بەرەمهێنانی هونەریە خەریکە سەرمایەداری ئەکات و دەستێکی باشی هەیە لە بەرەمهێنانی فیلم و درامای کوردی و چەند ساڵێکیشە هاتووەتە ناو شانۆ و کاری کردووە لە ناو شانۆ پێم باش بوو ئەمجارە لە دەرەوەی کایە هونەریەکە لایەنێکی بەرەمهێنەریشمان لەگەڵا بێت کە فەراغێکی زۆر هەیە بە تایبەت لە ڕووی کەرتی تایبەتەوە لەوبارە کاک باهۆز میوانداری بکەم بۆی کە گفتوگۆمان لەگەڵا بکات دووبارە بەخێر بێنەوە. با لە شتێکی زۆر سەرەتاییەوە دەست پێ بکەم ڕاویار سەرتا پێم خۆشە ڕات لەسەر بۆچوونی تۆ لەسەر ئەمڕۆ بزانم مەسەل ئەمڕۆ ڕۆژی جیهانی شانۆ بوو کۆمەڵە چالاکی کرا من وا هەستەکەم ئەمساڵ جیاواز لە ساڵەکانی تر ڕۆژێکی مردوو بوو بۆ شانۆکارانی ئێمە ینی بەرد ئەو دۆخە شانوێن نەکەوتین کە پێشتر هیچ نەبایە لەم ڕۆژە بەرێکەوتین تۆ هەستی چۆن بوو ئەمڕۆ؟ من پێم وایە ئەمساڵ هەر بەگشتی ساڵێکی زۆر زۆر خراپ بوو بۆ ڕەوتی شانۆیی کارکردنی شانۆیی بەگشتی لە هەرێمی کوردستان و لەم دەڤەرەی ئێمە بە تایبەتی پێم وایە کە بەگشتی کاری هونەری لەم دەڤەرەی ئێمە لە ساڵانی ڕابردوو لە پاشەکشەیەکی زۆر زۆر ترسناکایە و بە تەواوەتی لەم ساڵی ڕابردووە لە بواری شانۆیا دەرکەوت بەداخەوە کە لە ساڵی ڕابردووە توانم بڵێم تا ئاستی سفر بەرهەمی شانۆییمان هەبوو ئەکرێ بڵین یەک بەرهەم دوو بەرهەم کە بە جوهدی کەسی کرابوون بۆیە ئەبوو ئەم یادەی ئەمڕۆ ببێتە دەستپێکێک بۆ ئەوەی کە ئێمە وەکو هونەرمەندان و وەکو شانۆکاران وەکو ئەوانەشی کە پەیوەستن بە بەرهەمێنانی شانۆی چ لە لایەنی حکومی یاخود ئەوانەی کە لە دەرەوەی لایەنی حکومی کار لە بواری شانۆیاکەن بە جۆرێک لە مانیفێستۆ یاخود بە جۆرێک لە گفتوگۆیەکی ڕاشکاوانە قسە بکەین لەسەرەوەی کە ئەم ساڵ بۆ وا بوو ئەنی هۆکاری ئەوەی مەسەلەن بۆ نمونە شارێکی زیندوو یاخود دەڤەرێکی زیندوو لە بواری شانۆیە کە دەڤەری سلێمانی و دەوروبەری ئەکات بەداخەوە ئەمساڵ نەتوانرا هیچ چالاکیکی گەورەی شانۆیی بەرهەم بهێنرێت ئەبوو گفتوگۆی جدیمان هەبێت لەسەر بە درێژایی ساڵەکەیان لەم ڕوە. بە درێژایی ساڵەکەوە ئەوەشی کە لە ئەمڕۆ کرا یانی ئەتوانین بڵێین مەسەلەن بۆ نمونە یەکێکیان کارنامەی دەرچوونی خوێندکارەکانی پەیمانگای هونەرە جوانەکان بوو کە ئەمە پەیمانگای هونەرە جوانەکان بە سوپاسەوە ئەرکەکەی خستۆتە ئەستۆی خۆی ئەمە یەکەمینیان دووەمینیشان کارێکی پێرفۆرمانسی بوو ئامادە کرابوو بۆ بەتایبەت بۆ ئەم ڕۆژە کە توانین نەیخینە سیاقی بەرهەمێنانی شانۆیەوە لەبەرەوە. خۆتەزانی پرۆسەی بەرهەمێنانی شانۆیی پرۆسەیەکی دوور و درێژە و بیرکردنەوەی ئەوێ، پلانی ئەوێ، ئامانجی ئەوێ وەش بێ بەدوای یەکا بێن. ئێمە چەند جیهەتێکی مەعنیشمان هەیە، یانی بەو لایەنە توانن هاوکار بن. مەسەلەن بۆ نموونە تۆ بەڕێوەبەرایەتی بەشی شانۆت هەیە، تۆ سەندیکای هونەرمەندانت هەیە، چەندین گروپ و تیپی شانۆییمان هەیە. ئێمە حالیەن لە پەیمانگای هونەرە جوانەکانین، لەم دەڤەرەی خۆمانا چوار پێنج پەیمانگا بەشی شانۆیان هەیە. یانی کارەساتە کە ئەبینی لە ماوەی ساڵێکا مەسەلەن بۆ نموونە تۆ یەک شانۆت هەیە. ئەمە ئەبوو بەڕاستی هەڵوێستەیەکی زۆر زۆر ڕوونی لەسەر بکرێت و بوو گفتوگۆی زۆر زۆر جدی لەسەر بکرێت. ئێمە لێرەین بۆی کە گفتوگۆ لەسەر ئەو پرسە جدیە بکەین. ئەمڕۆ گفتوگۆی لەسەرەکەین، بەڵام خۆی هەر نەبوونی شانۆکە بەقەدەر نەبوونی گفتوگۆکە کارەسات. ینی زۆر زۆر کارەساتە. تۆ مەسەلەن بۆ نمونە مجتەمعێکت هەیە ناپرسێ بۆ شانۆ نییە. تۆ شانۆکارانێکت هەیە بەداخەوە، ینی با لە خۆمەوە دەست پێ بکەم، سەرقاڵی هەموو شتێکن، سەرقاڵی شانۆ نەبێت و بەداخەوە شیڵم لە دەرەوە شانۆکەش هیچ نەتیجەیەکی زۆر زۆر گەوریان لێ نابینین. و لە کۆتاییشا تۆ دەسەڵاتێکت هەیە، دەسەڵاتێکی حکومیت هەیە، دەسەڵاتێکی سیاسیت هەیە لەم دەڤەرەیە کە بەلایەوە پرس نییە، زانی پرسیار ناکە، ناپرسێ بۆ شانۆ نییە. مەسەلەن بۆ نمونە تاکە خاڵێکی بەهێز، با کۆتایی قسەکەم بێت، تاکە خاڵێکی بەهێز ئەم دەڤەرەی هێشتووەتەوە و سەرەڕای هەموو نشوستیەکانی هێشتووەتەوە کولتورە. یانی کلتور دڵی ئەم دەڤەرەیە و لە ناو کلتوریشا شانۆ دڵی کلتورەکەیەتی. لەبەرئەوەی هەر خۆت مەسەلەن بۆ نمونە کە لە بواری ڕاگەیاندنا کارەکەیت لە شانۆوە سەرەدەڵداوە، هەموو ڕاگەیاندنەکانی ئەم دەڤەرە 90% شانۆکار بەڕێوە بە هەموو ئەو جومگە سەرەکیانەی کە وەکو سینەما مەسەلەن بۆ نمونە شانۆکاران دەورێکی زۆر زۆر باڵایان هەیە تیا. ئێ باشە مەسەلەن بۆ نمونە پرسیارە لەلا ئەنی دەسەڵاتێک کە نەپرسێ بۆ ساڵێکە شانۆ نییە چی ئەکات لە کاتێکا کە چەندین شوێن و ناوەند و نووسینگە و ئیلاخری هونەری هەیە بە ناوی شانۆ و لە کۆتایی ساڵەکە بینی بە چالاکیکی بچووک ئەیانەوێت کەڤەری یەک ساڵ کارەسات بکەن ناکرێت بەدڵیاوە ناکرێت. مامۆستا ئالان تۆ لە سندیکاشی ینی بەرپرسی بۆردی شانۆکارانی لە ناو سندیکا ئاگات لە بەشێک لەو گفتوگوانە هەیە چ لە ناو سندیکا چ لە لایەنە حیزبیەکان یاخود لە لایەنە حکومیەکان دەکرێت حزورت هەیە ینی تۆ پێت وایە ئەم دۆخی کە شانۆ خۆڵقا بۆ شانۆ خۆڵقاوە ئێمە نەوەدەکان بۆ نمونە کاتێک بە بەراورد وەربگرین ساڵانی نەوەدەکان هەستەکەین شانۆ لە ئێستا زۆر زیندووتر بوو بە تایبەت لە ئەمساڵ کە ئێمە تیایین هۆکاری ئەمە چییە؟ بۆ وایە؟ ڕاستە بەڕاستی ئەگەر بە گشتی تەماشای بکەی من هەستم کرد ئەو کاتێک کە ئەفزەڵێتێک گیرا بە شاری سلێمانی تهدید بووی کە گوایە سلێمانی بەشێکی گەورەیە لە دروستکردنی شانۆ و بەرهەمهێنانی کاری شانۆیی و بەشێکی نوێیە بۆی کە توانم بڵێم زۆرترین شانۆ و زۆرترین تیا هۆڵی شانۆی تیا بەرهەم هاتووە من لەوە قسەکە بکەم لەو شوێنە جۆرێک لە خیرەکردن دروست بوو بە مەبەست ئەویش دوایی قسە لەسەر بابەتاکەی ئەو ئەو شتانە چین کە مەبەست ئیش لەسەرەوە کرابۆی کە ئەگەرچی جۆرێ لە جۆرەکان بە تایبەتی ئەو هونەرە زیندووە شانۆ بوو بە تایبەتی بۆی پەک بخرێت ینی ئیشی لەسەر کرا بۆی پەک بخرێ. کێ ئیشی بۆ کرد بۆی پەکی خات؟ ئێستا قسە لەسەرەوە ئەکەین. لەو لەو کاتەوەی کە ئەتوانم بڵێم با باسی ئەم ساڵ نەکەین بە تەنیا ئەم نیگەرانیە ئەم ساڵ نییە ئەم نیگەرانیە دەمێک هەیە ناومانە ئەم نیگەرانیە ئەم هەژاریە دەمێک هەیە ناومانە ئەم ساڵ قوڵتر نییە لە هەموو ساڵەکان؟ ئەم ساڵ زۆر زۆر قوڵە زۆر بە وازحی قوڵە بەڵام ئەتوانم بڵێم ئەم نیگەرانیە لە دوای ئەوەی کە پێش هاتنی شەڕی داعش و ئەو بابەتانە وردە وردە لە دوای ساڵی 2010 و 11 وانەوە خەریک بوو تر وردە وردە ئیش لەسەرەوە کرا چی کرا ئیش لەسەرەوە کرا بە پارچەکردنی ئەو بەشانەی یان ئەو لایەنە پەیوەندیدارانەی کە پەیوەندی بەوەی کە چۆن بتوانن سپۆنسەری یاخود لە پشت کارێکی شانۆییەوە بن هاتن چیان کرد هاتن جارێ ئەوانیان ور کردەوە ئوستاز هەموو ئەم ئەمان ئەمانیان ور کردەوە ئەو شوێنانیان لاواز کرد کە دەعمی شانۆ شانۆکار و شانۆکە بەگشتی بۆیە چی بکرد ئەم جومگانەیان کە لاواز کرد دوای ئەوە وردە وردە شانۆکار بۆ خۆی کە کێ کردی من ئێستاش نەمزانی کێ ئەو لاوازی کرد ئەم ئەم وازح ئەمە وازحە پەیوەندی بە مەسەلەی بیرکردنەوە و ئایدیای ئەفکاری حکومەتەوەیە ئەتوانم بڵێم با بڵین لە بینی ئەو سیاغەیە کە باسی کەین وەزارەتی ڕۆشنبیری ئەزانی چی بۆ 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 شتێک کە بۆ نمونە ئەو وەزارەتەیە کە کەس نایەوێ بانیش قسەمان سەر بابەتەکە کەس نایەوێ مەسەلەن بۆ منە چۆن کەس نایە کاتێک گەیانەوێ کە لەبەروی ئەزانن ئەمدا ئەم وەزارەتی ڕۆشنبیریە ناتوانێ ئیستینتاجەکان بفرۆشێتەوە جۆرە لە جۆرەکان پارە پەیاکا بە کورتەکەی بەڵام ناتوانێ بەس تەنها ئەتوانێت بدات ینی ببەخشێ بەڵام وەرناگرێتەوە ئەمە بەشێکی سەرەکیە کە بەشێکی غیابی وەزارەتی ڕۆشنبیریە بۆ ئێمە ئەزانین کە لە دەرەوەی وڵات کە لە شوێنەکانی ترەڵین لە پارێزگایەکە کرێ بۆ منە شوێنێکی تر دەستکاریە ماکایان بەسەلەن فەندێکی با بڵین سپۆنسەرێکی تایبەتیە دێت ئیشی لەسەر شانۆکە بەڵام ئێمە لەبەرەوەی کە ئەم نەریتە لە پێشترەوە وا هاتووە کە ئێمە ئەبێ وەزارەتی ڕۆشنبیری یاخود بەڕێوبەرێتییەک ئەم نمایشە شانۆیانە یاخود ئەم جۆرە لە کاروبارە هونەریانە ببا بەڕێوە. ئەبێ ئەمان ئەمان پشتگیری شانۆکار بکەن. کە ئەمە نەما مامۆستا کە ئەمە نەما چی بوو وردە وردە بەشەکانیان بچووک کردەوە. ئەمەش ناڵێم پەیوەندی بە ستراتیجی لایەنە ڕۆشنبیرەکانەوەیە، لایەنە پەیوەندیدارەکانەوەیە کە وەکو بابەتی ڕۆشنبیری کە ئەم ستراتیجیان بۆ گرنگ نەما، کە هونەریان بۆ گرنگ نەما، کە بەتایبەتی پرۆسەی شانۆ کە خۆمان وەکو شانۆکار لێرە کۆبووینەتەوە قسە لەسەر ئەو ئازار و محنەتە و دەردەسەریاکەین بۆیان گرنگ نەما، کە بۆیان گرنگ نەما شانۆکاریشیان بەهێز کرد. ئەی خۆش دەزانیت شانۆکار کە نەتوانێ ئیستنتاجەکەی بە بەرهەمەکەی بفرۆشێتەوە جۆرە لە جۆرەکان بۆی هیچ نەبێت کاری ئایندەی پێ ئەنجام بات ئەیزانیت. دەست خۆش مامۆستا ئاراس ئەمەوێ باسی قەیرانی پرسی کللتوریم بۆ بکەیت لە سلێمانی ماوەیەکی زۆرە تۆ بە پرۆژە بە هەوڵدانی جیاواز خەریکی لەسەر ئەم پرسە کارەکەیت ئەو قەیرانە کللتوری کە ئەمڕۆ لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی تێپەڕێت ئەلبەت هەموو هەرێمی کوردستان لە قەیرانێکی کللتوری گەورایە بۆ سلێمانی من لەم پرسیارە جیاکەمەوە لەبەری کە پێشتریش ئێمە لەو قەیرانە بووین بەڵام سلێمانی بە جۆرێکی زۆر باش بەردەوام چالاکی هەبوو هەمیشە لە پێشەوە بوو بۆ پرسە کلتوریەکان شانۆکاران و هونەرمەندانی سلێمانی ڕۆڵیان هەبوو یانی کاڵم سلێمانی لە چەمچەماڵ لە هەڵەبجە لە دەربەنیخان بە شێوەیەکی گشتی ئەم زۆنەی کە تیاین ئەکتیڤ بوو بەڵام هەست بەوەکەین ساڵی پار و ئەمساڵ بە تایبەتی ئەم مۆمە کوژاوەتەوە یعنی هیچ تروسکایەک نەماوە هیچ ڕووناکیەک نەماوە ئەکرێت و هۆکارەکەین بۆ دەستنیشانکەیت؟ من بە وردی چەند ساڵێک وەکو جەنابت ئاماژەت پێ بیر لەوە ئەکەمەوە کە دۆخی سلێمانی بۆ وای لێ ئەکرێت لە ڕاستیا چکە خۆی وا نییە سلێمانی ئەتوانم بڵێم تاقانەترین شارە لە ناو کوردستانی گەورەیە بە شێوەیەکی بەرچاو بێگومان شارانی تریشمان هەن لە کوردستانی گەورەیە کە سرمایەیەکی کللتوری ئامادەیان هەیە ئامادەیەکی خامی کللتوریان هەیە سلێمانی لە جۆری ئەو شارانەیە کە دەوڵەتە گەورەکانی دنیا، وڵاتە گەورەکانی دنیا حەزەکەن شاری ئاوایان هەبێ، بۆچی؟ لەبەرئەوەی مادەی خامیان هەیە بۆ بەرهەمهێنانی کلتوری، بۆ بەرهەمهێنانی کاری هونەری، بۆ هەموو ئەو point انەی کە پێویستە لە دروستکردنی ژێرخانی کلتوری وڵاتێکە. ئەوەی کە زۆر گرنگە ئێمە باسی بکەین ئایا بۆچی شارێک کە ئەم تایبەتمەندیانەی تایە کە مادەیەکی خامە بۆ دروستکردنی ژێرخانی کلتوری ئاوای لێ ئەکرێ و نمونەکەی ناکرێتە نمونەی باڵا بۆ شارەکانی تری هەرێمی کوردستان. لە ڕاستییا نەبوونی سیاسەتی کلتوریە ئەم شتە وا لێ ئەکا. ئێمە با سەرنج بین. سەرنجی ئەوە بین لە دوای دروستبوونی حکوومەتی کوردیەوە لە باشووری کوردستان لە 91 بە دواوە با بڵین لە دوای ڕاپەڕینەوە کە حکوومەتی کوردیەتە ئاراوە و هەتا ئیتر جیلی ئێمە پێگەین و ئەم جیلانی دواتریش حکوومەت چ سیاسەتێکی کللتوری هەبوو بۆ دروستکردنی ژێرخانی کللتوری نمونە ئەهێنینەوە بە شانۆ لەبەرئەوەی منیش هەروەکو هاوڕێیانم لەم مەجالەیا کارەکەم وەکو جەنابیشت باشە ئێمە لە ماوەی ئەم ساڵانەیە بینیمان حکومەت هەنگاوێکی جدی بنێ بۆ دروستکردنی ژێرخانێکی کللتوری بەهێزی شانۆیی بینیمان وەزارەتی ڕۆشنبیری هەنگاو بنێ بۆ دروستکردنی هۆڵێک بە هەموو ئەجیزەکانیەوە دوایی ئیتر پێویست نەکا پارەی تیا سەرف کا بەڵکو پارەی لێ دەستکەوێت ئەمەمان نەبینی، ئەمە بە دروستکردنی عەقڵیەتی ژێرخان، نەک ئەوەی هەرچی پێتە لەم ئیشەیا سەرفی کەیت و بڕۆیت و نەیاتەوە. ئەمە وەکو point ێک. مەسەلەی دروستکردنی ژێرخان پێویستی بە ئایدیای درێژخایەن هەیە. بە کارکردنی درێژخایەن هەیە. تۆ دیقەت بە لە سلێمانی پەیمانگای دایک کە پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانیە ئەم هاوڕێیانەم جەنابت مامۆستا ئالان لێرە پێم وابێ خوێندویانە و هەمومان ئاگامان لێیە کە پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی ئەکرا پڕۆژەیەکی تایبەت و جیاهەڵکەوتی بۆ دابنرایە لە ڕووی بەرهەمهێنان و دروستکردنی ژێرخانی کلتوریەوە لەبەرەوەی بیرمان نەچێ ساڵانە 50 60 خوێندکار لەم پەیمانگایە دەرئەچێ لە بەشی شانۆ. ئێ ئەمە سەرمایەیە تۆ ئەبێ دەستی پێوە بگری نەیەڵی بڕوا بەم لاولایە ئەبێ دوایی ئەم وزەیە پەروەردەکەی گەورەیکەی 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 بۆی ببێ بە ژێرخان نەک لە پڕ دوای نەمانی لە پەیمانگا یەک کۆتایی پێ بێ هەمان شت بۆ بەرهەمێنانی کاری هونەری لە ناو شارەکەیە لە هەرێمی کوردستانە بە کورتی کەمەوە پرسیارەکەی جەنابت دۆخەکە بۆ وایە نەبوونی سیاسەتی کللتوریە سیاسەتی کلتوری بە تەنها بە هەبوونی ماددە نایەتە بەرهەم، وەکو ئەوەی بینیمان پێش هاتنی داعش ئێمە پارەمان لەبەر دەستا بوو، کاری هونەری ئەکرا، تیپەکان تێر و تۆخ بوون، هەموومان ئەمانبینی، پارەیان وەرەگرت و ئیشمان ئەبینی، ئیشەکانیش یەکجار ئەوەندە لەوە ئەچوو جێی مشتومڕ و سەرنج نەبن. لە کاتێکا کە داعش یەت، داعش جگە لەوەی کە ئەوە زیان و کاریگەری خراپەکانی ناڵێین، کاریگەری باشەشی هەبوو بۆ بۆ نمونە بۆ بەرهەمهێنانی نمایش شانۆیی، ئیتر بلیت هاتەوە ئارا. ئیتر شانۆکاران وتیان نابێ پڕۆسەی بەرهەمهێنانی شانۆیی زنجیرە شانۆیەکان بوەستێن، بۆیە بیریان لەوە کردەوە بە فرۆشتنی بلیت هۆڵەکان پڕکەنەوە. تەماشا ئەم نوکتەیەکە یعنی بەڕاستی ئەمە نوکتەیەکی زۆر سەیرە ئەم هەموو شتە ڕوو ئەیا بۆن منە وەکو وتم لایەنە مادیەکە تێگەچێ قەیرانی دارایی دروستە بێ ئۆکی قەیرانی دارایی هەموو هاونیشتیمانیانە بەس نەبوونی سیاستی کللتوری وا ئاکا من وەکو شانۆکار نمایشی شانۆییم هەبێ چالاکیەکی شانۆییە ئەبێ بەڕێوبەرایەتی شانۆیی مەمنونی من بێ مەمنونی ئەو هاوڕێیانە بێ کە نمایشێکی شانۆیەکەن کەچی چی داوای هۆڵیان لێکی داوای پارە لێ دەست خۆش ئەو پرسیەکە بە تایبەت ئەگەڕێمەوە بۆی ئەمە دەست خۆش نەبوونی بێت سیاسەتی کلتوری وا ئەکا کە تۆ دەست ئەمە خۆش. وەکو ئەو وایە تۆ بچیتەوە بۆ ماڵی خۆتان شەو کرێ و تێلانەو لێ بسەنن دەست خۆش یعنی بەڕاستی ئەمە زۆر سپاس جێی سەرنجە. کاک باهۆز ئەوەنەی کە من ئاگادارم لە ڕەوتی شانۆی کوردی ئێمە هەمیشە سەرمایەدارمان هەبووە، کەسانی پارەدارمان هەبووە بە ڕێژەیەکی کەم، زۆر نییە، یانی با ئەفسانەی لەسەر بونیاد نەنێین، هاوکاری بەرهەمی هونەرییان کردووە، چ لە شانۆ بێت، چ لە شێوەکاری بێت، چ لە مۆزیک بێت، لە هەر کایەکی جیاوازی هونەری و کلتوریە کۆمەڵە سەرمایەدارمان هەیە کە بە پەنجەی دەسێک ئەژمێرێن هاوکار بوون لە پرۆسەی بەرەمێنانی بەرهەمێکی هونەریە. بەڵام بۆ یەکەمین جار کۆمپانیایەکی production، کۆمپانیایەکی وەبەرهێن بێتە پێشەوە نمایشێکی شانۆیی بە تەواوی تێچۆکەی بگرێتە ئاستۆ، ئێمە ئەزموونی دوو کۆمپانیامان هەیە، کۆمپانیای سۆمارکێتین کاک سۆران عوسمان لەگەڵ کۆمپانیای کام production ئەو کۆمپانیای بەڕێزتان پێم میترۆنۆم production ببوورە کۆمپانیاکەی بەڕێزتان پێم خۆشە خۆت وەکو producer ێک، وەکو کەسێک کە ساڵانێکی زۆرە بە تایبەت لە سینەما و لە دراما و ئێستاش وەکو وتم لە بواری شانۆ production ت کردووە و بەرهێنانت کردووە، باسێکی ئەزموونی خۆتم بۆ بکەی، چی وای لە تۆ کرد بێیتە ناو هونەری شانۆوە و بەرهێنانی تیا بکەیت و دواتر بەر چی دۆخێک کەوتی، گەشتی بە چ ئەنجامێک؟ سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئەم دەرفەتە لەگەڵ ئەم هاوڕێ ئازیزانەیە. من وەکو خۆمان بەڕاستی ساڵانێکی زۆرە بینەرێکی باشی کاری هەم ئەم مامۆستایانین هەم ئەو خەڵکانی تر کە لە پێشترا کاریان کردووە وە شانۆ ئەیبینم هەمووتان زۆر بە گرنگی باسیەکەن هەر کەسێکیش باسی کردبێ زۆر بە گرنگی باسی کردو بەس هیچ کەسێ بە گرنگی ئەنگاوی بۆ نەناوە خۆ بەڕێوبەری شانۆ خۆی شانۆکارە بەڕێوبەری ڕۆشنبیری ئەم شارە خۆی لە شانۆ تێگا وەزیر تێگا هەموو کەس تێگا هەموو کەس ئەڵێ گرنگە کەس گرنگیەکەی بە فعلی نایەنێت و نایبینێت و کاری لەسەر ناکە ئێمە وەکو ئەوەی کە خۆمان حەزمان لە بواری هونەریە وەکو ئەو بوارە بەرەمێنانی تیاکەین بەڵام بە زەڕوریشی ئەزانین کە ئەبین سرمایە یان هەر کارێکی تر لە جیاتی بڕین کارێکی ترکەین لە شانۆیە لە سینەمایە لە درامایە بیکەین و ئێمە ئەمڕۆ باسی شانۆکەین بۆیە با باسی گرنگی شانۆ بکەین کە ئێمە هەر ئەکتەرێکمان بوێ هەر کارێکی ترمان بوێ هەر کەسێکی گرنگمان بوێ بۆ ئەو position انەی لەناو سینەما و لەناو هەر کارێکی ترایە کە ئەگەڕیتەوە سێرەکەی شانۆکارێکی باشە سێرەکەی لە پەیمانگای هونەرە جوانەکانەوە هاتووە لەم بەشەوە هاتووە کاتێک وەکو لە ئەخیر و مامۆسا ئاراز باسی کرد کە بەڕێوبەرایەتەکەی خۆت کە بەڕێوبەریەتی ڕۆشنبیری سلێمانی کە داوای پارەت لێکا لە هۆڵەکە من بیدایەتی مشکیلەکانە دەست پێکە ئێمە وەکو بەرەمهێنەر یا هەر ئەو دەرهێنەری کە لە بە پارەی خۆی و بە هاوکاری برادەرەکان ئەوێ ئیشکار لێکسەر لەو نقطەیە سار دەبێتەوە تێگەی یعنی ئێستا ساڵی پار پێم وابێ هیچ شانۆیەکی وانە بۆ ساڵی 2024 ساڵی 2023 مشکلەی هۆڵ هەبوو لەگەڵ کاگرافیارە کارێکمان کرد ینی وا بوو بوو تەشەنوس لە بینی شانۆکارەکانە دروست بوو لە ماوەی چوار مانگا پێ شش کاری شانۆیی هەبوو خەریک بۆ وتە تۆ پێنج ڕۆژم بەر یعنی ئەمە نەبوونی سیاسەتە ئەمە نەبوونی یاسایەکە ئەمە نەبوونی ئەوەیە کە تۆ پلانت نییە بووی دانیشتوی لە ژوورێکە شانۆەکەیت باشە چۆن ئەیچی ئەوە ئاوایە پلانی نییە. یعنی ئەگەر هەم شانۆکارەکە هەم بەڕێوەبەرایەتیەکەی هەم سندیکاکەی بە پلانێک ئەم ساڵ ئێستا ساڵی 2026 نهاتووە پلانێکی هەبێت بۆی کە ئەم کارانە ئەکرێت خۆ ئێمە وەکو ئەگەر فیلمێکی سینەمایی بەرەم بێنین پێش هەموو شوێنێکە بێ لە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری سلێمانی و مافەقەت وەرگین مافەقەتەکە مەیە بە من هەتاوەکو سێک بەرەمێنانی سێ کاری شانۆیی نەی بەسەر شانی منە کە ئەمە بەجێتەکەی کەمترە من من چەند کۆمپانیا هەیە لەم شارەیە چەند کۆمپانیا هەیە لەم کوردستانەیە کە جاری وای هەر ئینسانێک نە کۆمپانیای نە هیچ شتێکە چێ ڕیکلام وەرەگرێ 20 هزار دلار ڕیکلامێ دروستەکە بۆ جێیەک موافقەتێکی شێنە یەکسەر ئەڕوا ئەیکا تۆ لە لایەکی ترەوە ئەم ئەکتەری شانۆ بەکارێنی لە لایەکی ترەوە تۆ هاتوویت لەسەر ئەم field ە لەسەر ئەم شوێنە تۆ پارە پیاکەی بۆی موافقەتەکەی مێرێک ئەگەر ملیۆنە دینار بێ لیبسەنی ئەگەر 200 هزار دینار بێ لیبسەنی سێرەکەی لە ساڵی 2026 تۆ 30 ملیۆن دینارە کۆ کردوێتەوە کاگرافێرێ مەسرحی هەیە مامۆستا مامۆستایەن تۆ پارەت پێیە یان نا ئێمە کە لە ئێستەوە proposal شوێنێک هەبێ کاکە با بێن ئەم ئەم کەسانەی کە شانۆیان هەیە با بیێن بۆ بەڕێوەبەرایەتی شانۆ یەکێکە بێ فلتەری بکە بڵێ بۆ ساڵی داهاتوو ئەم 20 شانۆیە با بکرێت ئەم 20 شانۆیە پلانی بۆ دانێ من کە فیلمێکی سینەماییم بەرهەم هێنا 400 هزار دلاری تێچوو ئەشتوانم 20 هزار دلاری بم بۆ ئەم شانۆیانە کەسێکی تر یاسا ڕێ بخرێ مەرج بێ لەسەر بیکەی وەکو کۆمپانیا باوەڕ بکە گەر خۆیان بیانەوێ یاسای ناوێ مەرجێکە یەک خاڵە زیاد دەکرێ یەک خاڵە زیاد دەگرێ بۆ بۆ موافقەتدان بە کاری هونەری یا بۆ موافقەتدان بە هەر شتێکی تر تۆ گەر بتەوێ کەناڵێ بکەیت تۆ نابێ وەزارەتی ڕۆشنبیری موافقەتت باتێ ئێ تۆ کەناڵێک دانێ بە بەجێتەکەی بە ملیۆنان دۆلارە پێنج ساڵ ئەرکی ئەوەنە شانۆ بە بەسەر ئەم ئەم کەناڵەیە ئەم کەناڵ کەناڵێک دەتوانێت 500 دواییم بۆ لای وەڵامەکە مەسەل هەمومان تقریبا ئاگادارین پرسێکمان هەیە پرسی ئەو سیاسەتی کللتوریە کە دای بڕژی من ئاگادارم کۆمەڵێکی زۆر لە هونەرمەندان بۆ خۆم یەکێکم لەوانەی کە زۆر هەوڵم ماوە لەو بوارە، کاتێک موافەقەت بە هەر شوێنێکی گەشتیاری بە هەر کۆمپانیایەک درێت سنووقێکی کۆمەک بۆ پڕۆژەی هونەری دروست بکرێت و ئەم پڕۆژە هونەریە پڕۆژەی هونەری بێت یعنی لەسەر بنەمای پرۆپۆزەر لەسەر بنەمای سیڤی لەسەر بنەمای پێویستی هاوکاری بەرەمێنانێک بکرێت بۆ نمونە ئەم شتە بە ئاسانی ئەگەر وەزارتی ڕۆشنبیری و ئەنجومەنی وەزیران و پەرلەمانیش نەیکات ئەنجومەنی پارێزگای سلێمانی توانێت بیکات هەر ئوتێلێک لە سلێمانیە کرێتەوە بۆ نمونە با تابلۆی شێوەکارێک بکڕێت. هەر کۆمپانیایکێت نەوت دەرەکات لە سلێمانی ئۆ پۆین 0001ی داهاتەکەی تەرخان کا بۆ پڕۆژەی کلتوری لە هەر بوارێکا بێت بوژانەوەیەک دروست بێت. ئەچیتە ناو بڕیان جواب ببەمەوە. ویستم ئەوەت پێ بڵێم بتبەمە ئەو شوێنە تۆ باسی خۆتم بۆ بکەی بەر چی کەوتیت کاتێک کاتی کارێکی شانۆیت ئەگەر ئەگەر باسی ئەوە بکەی من بەرچی کەوتم بەر ئەوەنە شتی ناخۆش کەوتم کە هەموو جارە ئەمن ڕافیار ئەگەر زۆر حەزم لە ئیشەکە نەبێ هەر ئێستا ئەمەش ناکەین نەک جارێکی تر بیکەمەوە بەڵام گرنگیەکەی لە بەرچاوی ئەمەیە لەوە زیاترە بە بە کەسێک یا بە جێیەک بە قسەیەک بە شوێنێک بە نەزانێک کە لە شوێنێکە ئێمە ئەم بابەتە وەلانین دەگەی هەموو کارێک بەر ناڕەحەتیەکەی بەر کەسی نەزانەکەی بەرەوەکەی بەڵام بەردەوامیەکە مهمە یعنی ئەو ئەزمونانەی کە تۆ بەر تەکەوێت بە بە کورتی پێت بڵێم هاوکارە نییە خۆشی ناکا بابەتەکە لا جوانی ناکا لا تۆ بەردەوام بی تێگەی یعنی لە جێگای وایە پرسیاری وات لێکەن لە شوێنی وایە داوای شتی وات لێکەن کە سەیرەکەی ئەڵێی من ئەبوو بەڕاستی پێزانینم بۆچی خۆ خۆی یعنی تۆ نازانی کارێکی شانۆیی چەند پیاکات ئەی تۆ چۆنی چاوت لەوەیە یی بە بەراورد یەکی بە چی شتێکی تر ینی ئەو قسانەی پێشووم پێش جوابی ئەمە ینی جوابی ئەمەیان ئاسان بوو هەر ئەوەیە کە بەر شتی باش ناکەوی تا بەردەوام بی یانی جیاوازی ئەبینی یانی ئەوەی شت پێڵن کە نابێ بە تۆی بڵێن داوای داواکاریت لێکەن کە ئەبێ خۆیان جێبەجێ بکەن لە تۆی نەکەن بەڵام وەکو ئەوەی تر سیاسەتی کللتوری ئەمە استراتیژێکی قوڵە من ئەمەی کە پێم وتی حەلێکی سەریعە یعنی هەر ئێستا هەر ئێستا ئێستا بەڕێوبەرێک ئەتوانێ بڵێ کاکە من موافقەت نایم تا ئەم دەشانۆیم بۆ نەکەن چونکە ئێستا بینین ئەگەر پرۆژەیەک بکەیت ئەبێ پردێ دروستکەی ئەبێ ئەمە زۆر زۆر شتێکی باشە زۆر زۆر شتێکی گونجاوە بەڵام کە تۆ شانۆت زۆر بیتە پێویستە بە هۆڵە بۆیە مستەسمیرێکی تریات ئەبێ هۆڵی پێ دروستکەی بەس تۆ کە شانۆکەت نەبێ هۆڵی چی پێ دروستەکەیت سینەمای چۆن پێ دروستەکەیت هۆڵی کۆنسێرتی چۆن پێ دروستەکەی بۆیە ئەمانە حەلێکن من لەسەر ئاستی مەرکەزیەتی ئەم شارە پێ دەڵێم یانی بەڕێوبەری ڕۆشنبیری ئەم شارە توانێ ئەمە بکا بەڵام سیاسەتی کللتوری ئەمە سیاسەتێکە کە ئەوەنەی من بیرم بێ باسیەکەن یعنی لە من ئەوەنەی من بیرم بێت ئەوەنەی من مناڵ بوومە تا ئێستا باسیەکەن نییە بەڵام ئەمەی من حەلێکی سەریعت پێ ئەڵێم ئەتوانی بۆ ساڵی 2026 وەکو ئەم ساڵ و پار نەبێ شانۆ نەبێ ساڵی 2026 20 شانۆی باشە دەبێ. زۆر باشە پرسێک لەوانەیە کاربەدەستەکانی ئێمە لە وشەی سیاسەتی کلتوری تێنەگەن بۆیە کە دوایی هاتەوە سەرەی من تۆزێک ئەوەش ئەوەشی یەکەمەوە زۆر بۆ من خاڵێک هەیە مەڵێم سیاسەتی کلتوری ئەشێ ئاوا بێت. پرسێک هەیە بۆ من کە وەکو شانۆکارێک وەکو دەرێنەر بەری کەوتوم زۆر عەزێتی یاوم زۆر بریناری کردوم تەنان تووشی وەستانی کردوم باوەز زۆر یەک لەو شتانەی وت شتێک هەیە پرسێکەی ئاوا باسیکەن ڕەنگە زۆر سادە بێ بەڵام کێشێکی گەورەی هونەرمەندانە بەڕاستی بە تایبەت لەم ساڵانەی ئەخیرە لەم دوسێ ساڵە دروسترا مەسلەی بەکرێدانی هۆڵەکانە یعنی تۆ بەرهەمێکی شانۆیی دروستەکەیت ئەم بەرهەمە شانۆییە بەرهەمی وەزارەتی ڕۆشنبیریە پرۆپۆزەڵێک پێشکەش بە وەزارەتی ڕۆشنبیریەکەی ئەڵێ 5 ملیۆن مەوێت ئەم 5 ملیۆنە ئەو هەموو ڕۆژێک 150 هزار لەسەر تۆ حساب بکات کرێی هۆڵی پێبیت کاتێک سیرەکەیت کارەکەی تۆ بە ناوی ئەوەیە تۆ هەر لەو 5 ملیۆنی پیایی 4 ملیۆن بەخۆی یاوەتەوە خۆی لەم گیرفانە دەری هێناوە خستوێتی ئەو گیرفانە تۆش ئەبێ بڕۆی چی بکەی بە دەبە گاز بکڕی یان سواڵی گازکەی کە معاناتی بەشێکی زۆری شانۆکارەکانە گاز بێنی بۆ ناو مۆلیدەکە و پارەی ئەو داگیرسان و ئەو خزمەتگوزاری هەیە لەنا ئەو هۆڵا بیدەیت ڕاڤیار وەکو دەرهێنەرێک لە کوێی دنیا هەبووە دەرهێنەرێکیان؟ پرۆدیوسەرێک کاتێک خەریکی بەرهەمهێنانی شانۆیەکە وە شانۆکەش بە ناوی ئەو شوێنەیە کە بەرهەمی هێناوە بڕوا پارەی پێبات. هیچ شوێنێکی دنیای ئەمە نییە تەسەورەکەم لە ساڵانی ڕابردووشانە بوو هەر لە هەرێمی کوردستان ئەم شتە دروست کرا ئەم شتە دروست کرا و ئێستاش بەداخەوە با ئەوەش بڵێین خەریکە سانسۆریشی بۆ بۆ زیابێ یانی حالیەن مەسەلەن بۆ نمونەوەی کە تۆ وتت پارەی هۆڵەکانمان هەیە ئەبێ پارەی هۆڵەکان بین ئەبێ پارەی ئەوانەش بین کە هێن درگای هۆڵەکەمان بۆکەنەوە شت دەبیر نەچێ ئەبێ پارەی ئەوانەش بین کە هێن مۆلیدەکە داگرسێنن ئەبێ پارەی ئەوانەش بن کە ئەمێنەوە مەسەلەن بۆ داهاتی شێکی شانۆی چەندە تا شانۆکارێک هیچ ینی من لەگەڵ کاکە باهۆز ئاخیر ئەزمونمان بەیەکەوە بوو بڕوا بکە ئەوەنەی من و کاکە باهۆز سەرقاڵی ئەوە بووین ئەم کێشانە حل بکەین ئەم کێشە و گیر و گرفتانە حل بکەین بڕوا ناکەم نیوەی ئەوە کێشەی ناو ئیشەکەی خۆمانمان حل کرد دەرهێنەرێک و پ ئەکتەر لە کابرایەکە پاڕێنەوە کە مۆلیدەکە داگرسێنە لە دایگرسێن لە بەڕێزێک کە لەو هۆڵە کارەکە کە کلیلی دەرگاکەی پێیە تەلەفۆنی بۆکەی مەڵچەی یەت نانەخوا چکە ناتوە تۆ پێ و تۆ پلانەکە ماوایە ئەو ئەڵێ با نان خۆم و با ئیسراحەت کە من جایم 20 کەس ئاوا لە بەردەم هۆڵەکە وەستا خۆم 20 کەسە چین ئەکتەرن هونەرمەندن دەرهێنەرن یعنی تۆ تۆ فێرە نەکردووە لە ناو بەڕێوەبەرایەتەکەت کە ڕێز لەمانە بگرێت چونکە تۆ هەموو شتێک بۆ بە بیانووی معاش نییە تۆ ئەمە ڕەبتی بە ڕێزەوە هەیە. ڕوونکردنەوە تەبعەن ئێمە بۆی کە بۆ بینەرانیشمان ئەمە ڕوون بێت زۆر هەوڵمانە کەسێکی بەرپرس لەناو وەزارەتی ڕۆشنبیری لە وەزارەتەوە هەتاوەکو بەڕێوەبەرێتی گشتی ڕۆشنبیری لە بەرنامەکەمانە ئامادە بێت کە وەکو ئێمە معاناتانە زانی بۆی کە بتوان دیفاع لە خۆیان کە من دیفاع لەوان ناکەم بەڵام ڕوونکردنەوەی بم بۆ نمونە بەردەوام من وەکو دەرهێنەرە کاتێک بەر ئەم پرسە کەوتوم چاوەڕێم کردووە ئەو کەسەی کە بێت دەرگای هۆڵەکە بۆ من کاتەوە پانزە کەس وەساین چاوەڕێمان کردووە نەهاتووە تەلەفۆنم کردووە بۆ سەرو خۆی وتومە تا ئێستا دەرگاکە بۆ ئێمە نەکراوەتەوە ئەڵێ من داوای لێبوردن نەکەم لەبریکە ئەمە مۆزەفی حکومەتە کارمەندی حکومەتە دەوامی ئەو 8:30 بۆ سعاتێکی نیوەڕۆیە ئێستا من ناتوانم هەشتی شەو لە ماڵەوە بیهێنمە دەرەوە هیچ پارێکی نێمێت ئەمەش دووبارە من پێم وایە ئێمە ناکرێت کەسێک سەرزەنش کەین لەبەروی کە هەم معاش وەرناگرێت هەم دەوامی بەیانیانیشی پێ ئەکەن هەم شەویش بیهێننەوە ئەمە پەیوەندییەکی زۆری بەو ڕێکخستنە ئیداریەوە هەیە. سەرزەنش بە کەسەکەوە نییە تۆ موسەسەیت تۆ دایرەیەکیت تۆ ئەزانیت باشە ئەگەر ئێمە ئێمە پرۆڤەمان هەیە مامۆستا ئەلانەیەتی کاگراڤیارەتی و مامۆستا هەموو چوار شانۆی بەیەکەوە هەیەتی ئەبێت تا نۆ بین تا یانزە تەواو بین ئەی تۆ نابێ پلانە هەبێت تۆ هەزاران مۆزەفە هەیە ناتوانانی ئەم هۆڵە پلانێک بی بۆ دانەی داوە ئێمە کەسەکە نا ینی کەسەکە بە هیچ شێوەیەک ئێمە باسی بەڕێوبەرایەتیەکەکەین یان یەگە چوار شانۆیی هەبێکی دە دەقیان بەرەکەوێت گەر بێنەم هۆڵەوە. قسەکە تەواوکە دەست لەسەر بابەتێکی تر قسە بکەم کە ئەوە معاناتێکی زۆر زۆر ڕوونە بەداخەوە لەم ساڵێنی ڕابردووە جگە لەوەی کە ئەو هاوڕیانم باسییان کرد کە هەر بیر نییە لە بنیادنانی سیاسەتی کولتوری ئێستا گەڕاوینەتەوە بۆچی گەڕاوینەتەوە بۆ سانسۆر ئەکرێ باسی ئەو سانسۆرە بەڕوونی بۆی بۆ ڕوونکەمەوە ئێمە لە کەناڵی زووم لە نزیکی دوو هەفتەیە بە دوایان پرسا ئەڕۆین پرسی سانسۆر لە ناو بەرهەمە کللتوری و هونەریەکانە باوەڕکەن هیچ هونەرمەندێک ئامادە نەبوو قسەکاڵێک هیچ شتێک پرسیوان نییە خەڵکەیە کە پێشتر بانگەشەوەی کردووە کارەکەی سانسۆر کراوە ویستومانە قسەی لەگەڵا کەین وتوێتی هیچ شتێکی وا نییە تەنها ئەوە ڕێکخستنەوەی ئەوە بۆیە پێم وایە خۆت جۆرێک لە جۆرەکان ئەزموونێکت هەیە ئەگەر بۆمان ڕوون بکەیتەوە ئەم پرسی سانسۆرە چییە و چۆن هاتووە دوایی مامۆستا ئالانیش وەکو لایەنێکی پەیوەندیدار لە سەندیکا لەسەر ئەمە قسەمان بۆ بکات. باشە یەکەمینیان ئێستا لە ئاسایش لە بەشی تەکنەلۆژیای زانیاری با بڵێن و هەتا ئەچێتە بەشی سیاسیش هەر سیناریۆی فیلمێک تا دەقی شانۆیی تەنانەت ئەڵێن ئەبێت دەقی پرۆڤەکەمان بنێ دەقی پرۆڤەکەمان بنێ بۆی موافقەتی لەسەر وردەکاریەکی زۆر باشە تەنانەت ئەشت بن گفتوگویەکت لەگەڵا ئەکەن یعنی من خۆم گفتوگویان لەگەڵا کردوم ڕاستە بۆ شانۆ نەبوو بەڵام بۆ سیناریۆی فیلمێک بوو ئیشی شانۆیی هەیە لەم هۆڵە کراوە ئا لەم هۆڵی پشتی منەوە کراوە بە دوو هەفتە ڕایان گرتووە وتویانە لە بەروی باسی کەیسی سیاسەکە نابێت نمایش بکرێ هەتا ئەو هونەرمەندە بەڕێزانە ناچار بوون هەر خۆیان مەسەلەن بەم دەسەکە ڕایان گرتووە ئەمان هەر بەم دەسەکە پارە نایەن و بەو دەسەکە بیبەنەوە ئێستا بەم دەسەکە ڕێگری دروستەکەن ئەبێ بڕی لەو دەسەکەەوە ڕێگریەکە لابەری ینی فەوزایەکی بێسەروبەریان دروست کردووە ئەم سەری هەبێت و ئەو سەری دیار نەبێت لەبەرەوە تێسا هیچ بەرەمێکی هونەری هەبوو لە بەڵێ من ئەوە پێڵێم بەڵێ من لەبەرەوەی کە خۆ ئیشی خۆم نەبووە زانی لەبەرەوە ئیشی هاوڕێکانم بۆ لە بەناوی ئەوان و نایهێنم بەڵام بە فعلی وا بووە لەم هۆڵان نمایش کراوە ڕایان گرتووە. بەڵام ئێمە بە دوای ئەو پرسا چووین وتیان شتی وا ئاخر نییە. ئەزانی من لە یەکەم قسە کە کردم وتم بێدەنگ بوون لەسەر کە ئەوەی کە نمایش نەبوو کارەساتترە لەسەر ئەوەی کە نمایشەکە خۆی نەبوو. بێدەنگبوونیش لەسەر ئەم پرسە کارەساترە لەسەرەوە. ڕاستە ئێستا سانسۆرەکە نەرمە. بانگت دەکا، گفتوگۆت لەگەڵ ئەکا، ئەڵێ ئەمە بۆ وات کردووە، ئەوە بۆ وات کردووە. بەڵام ئەمە هەنگاوی سەرەتایە. بە دڵنیاییەوە چەند ساڵێکی کە هێن ئەڵێن ئەمەش دابە و ئەوەش لە ئیزافە بکەنە ناو ئیشەکانی خۆتەوە. جا من با حەزم کرد ئاماژە بە دوو خاڵی زۆر زۆر بچووک بکەم. یەکەمینیان و گرنگترینیان ئەوەیە کە بەداخەوە هیچ بیرکردنەوەیەک لە هێزی نەرم یان soft power لەم دەڤەرەی ئێمەیا بوونی نییە. لێرە ئەکرێت مەسەلەن بۆ نمونە شانۆ ژێرخانێکی گەورە بێ، یانی ئەمە نابێت شانۆ تەنها پێوانە بکەین بە ناو هۆڵەکە، تەنها پێوانە بکەین بە بەرهەمە شانۆیەکان، ئەبێ شانۆ پێوانە بکەین بەو بەرهەمە مرۆیانی کە شانۆ بەرهەمیێنێ. ینی بەرهەمی مرۆیی ئەوەی شانۆ بەرهەمیێناوە مەسەلەن کاکە باوەز ئاماژەی پێکرد، مامۆستا ئاراس ئاماژەی پێکرد و ئەمەش مامۆستا ئالان نمونەیەکی زیندووە لە پاڵ لە تەنیشت خۆمەوە وەساوە. شانۆ ئێستا تەنها شانۆ بەرهەم نایەنێ، شانۆ ئێستا میدیا بەڕێوە بە، شانۆ ئێستا سینەما بەرهەمێنێ، شانۆ ئێستا دراما بەرهەمێنێ، شانۆ ئێستا بووە بە کایەکی فرەڕەهەند. ئەوەی کە زۆر زۆر گرفتە ئەوەیە کە ئێمە چەند جیهەتێکی لە دەرەوەی بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری با ئاڕاستەی ئەویشی نەکەین، ئێمە لەم شارەیە نووسینگەی کلتوریمان هەیە، مەسەلەن بۆ نموونە نووسینگەی کلتوریمان هەیە، ئێمە لەم شارەیە شوێنی دیاریکراومان هەیە بێ دامی ئیشی هونەری بکە، بەڵام نایکا. بۆ نایکا؟ بۆ ئیشی تیا ناکرێت؟ بۆ کەسێکمان نییە ئەمە وەکو پرسێکی گرنگ وەربگرێ و بۆ کەسێکیشمان نییە ئەسڵەن پرسیار لەسەرەوە بکە. پرسیارەکە ئەوەیە بۆ نایان قسە بکەن لەسەرەوەی بۆ چی هێزێک چی یاسایەک دەسەڵاتی یاوە بە ئاسایش بتوانێت لێپرسینەوە لە کاکە بانەڵێن شانۆ. من خۆم بەسەرم هاتەوە، من سێ هەفتە لەمەوە پێش لە ئاسایشی گشتی سلێمانی بووم بۆ سیناریۆی فیلمێکە نووسیومە، دانیشاندم 2 سەعات و نیو 3 سەعات و نیو پرسیار و گفتوگۆیان لەگەڵا کردوم. ئەمەی بزانم چ قانونێکم یاسا گفتوگۆکان لەسەر چ گفتوگۆکان لەسەرەوە بۆ مەسەلەن بۆ نمونە ئەڵێ تۆ هیچ هێزێکی سیاسی ئاڕاستەی نەکردوم سیناریۆ بنووسی. منیش وڵامەکەم زۆر ڕوون بوو، وتم هیچ هێزێکی سیاسی هەیە لە کوردستان عقلی بەوە بشکێ سیناریۆ نووسین شتێکی زۆر زۆر گرنگە. ڕوون بین لەسەر ئەو بابەتانەیە. ئەمە ئەکرێ مەسەلەن بۆ نمونە ئەوەنە خۆپەرستانە بیر لەم بابەتە نەکەینەوە. بەڕاستی من گلەیەکەم ئەمە لە خۆمەوە دەست پێکەم، ئەمە هاوڕێ شانۆکارن، شانۆکاران خۆمان گلەیەکی زۆر زۆر گەورەم لە خۆمان هەیە، هەر هەمومان تاک بە تاکمان زۆر بچووک خۆمانە بینین و زۆر بچووکیش سەیری هێزی خۆمانەکەین و بەداخەوە لە شوێنی دیاریکراویشە خۆمان زۆر زۆر بچووکەکەین. دەست خۆش مامۆستا ئالان، وەکو سەندیکای هونەرمەندان ئاگاتان لەم پرسە هەیە، پرسی سانسۆر و شتە چیتان کرد؟ بەڵێ لە ڕاستیا مەوێت دوسێ ڕوونکردنەوەی زۆر زۆر گرنگ بەم. سەندیکای هونەرمەندانی کوردستان وەک پاراستنی ماف وەکو ئەرک شتێک هەیە کە بڵاو بۆ تۆ سەندیکای هونەرمەندانی کوردستان لە ڕابردووستاوە بە ئێستەشەوە ئەو سیاسەتی نییە بێ دەعمی کارێکی شانۆیی یا میوزیک یان شێوەکاریکە، ئەمە نییە، ئەمە تۆزێ بە غەڵەت ڕۆشتۆتەوە. سەندیکای هونەرمەندانی کوردستان لەسەر پاراستنی ماف و لەگەڵ مەسەلەی هەبوونی کێشە یاخود بابەتێکی لەم بابەتێک کە ئێستا چیتان بۆ من کردووە بۆ تازەیە پرسە؟ بمبەخشە تا بۆ ئێستا من تۆ ئەی بۆ بیسی بۆ من مەسەل ئێستا ئێمە ئێستا شەش دەیبیستم مانگ پێش ئێستا لە بە سلێمانی بەڕاستی نزیکی شەش ئێستا مانگ ئێستا بەڵێ بەڵێ ئەو بابەتی تریان کە مامۆستا ڕاڤیار ئاماژەی پێیە ئەو بابەتە تەمان ئێمە خۆمان بەدواداچوونێکمان بۆ کرد بەڕێز نەقیبی سەندیکا کاک نیاز هاتە سەر خەت ئەو کاتە دکتۆر ڕۆژگار وەکو لقی سلێمانی هاتە سەر خەت تەلەفۆنیان کردو بە تەلەفۆنکردن چوونەتە سەر خەت قسەیان لەگەڵ ئەو بابەتە کردو کە من لە شوێنێکی تر بووم بەڕاستی من لە دەرەوەی شار بووم کە بە تەلەفۆن قسەیان لەگەڵ من کردیان بابەتێکی وایە قسەیان لەگەڵا کردن و لەگەڵ برادەرانی قسەیان کردو لە ببورە لە بەری ئەو شوێنە ئەڵێ ئەو بابەتە پەیوەندی نییە بەس ئەم بابەتی ئەوی تر ڕابردووە ئەمە بۆی جەنابتان لاتان ڕوون بێ پەیوەندی نییە بە ڕاگرتنی کێشە لەسەر تێکستەکە یاخود لەسەر بابەتەکە پەیوەندی بە لایەنی ئەو ڕۆژەوەیە لە ڕووی ئەمنیەوە کە ئێستا جێگەی باز نییە ئێمە باسی بکەین یاخود ڕێگە پێدراو نییە بۆ ئێمەش گرنگ نییە باسی ئەو بابەتەکەین تا ئەو شوێنوتی ئەو ڕۆژە بووە کە داوامان لێ کردووە بەس ئەو ڕۆژە ئەو دینە ڕابێت لەبەروی لەو مەنتەقەیە کێشێکی ئەمنی هەیە ئەمە قسەکە بووە ئاوا جوابیان نایەوە بۆ بۆ بەیانیش نمایشی دەست پێ کردەوە وەزام جەنابیشان ئێستا بەڵام ئەوە هاوەڵان نمونەی زینوو ئەمە باس لەوە ئێستا ئەکات نمونەی کە زینوو کاکە ڕاڤیار بەڕاستی ئەمە بۆ من بەڕاستی بەڕاستی ئەمە ئێستا هەر خۆ تووشی شۆک بووم کە ئەم بابەتەم 20 و بریا بشمان بیستایە ئێمە وەکو سەندیکا چ وەکو ناوەندی شانۆ ئەگەر چی پەیوەندی هەیە بە لایەنە نازانم وەکو سەندیکای هەڵەبجە ئەوە هاتووە سلێمانی زۆر باشە زۆر باشە پێم خۆشە مادەم وایە ئێمە بەڕاستی دەبواە ئەمە ئاگادار کردنایەتەوە بووی ئێمە بەداتوشمان بۆ بابەتە بکردایە و بەڕاستی پێت وایە ئەوە هیچتان پێکرێت یعنی با ڕوون بین ئێمە بەیەکەوە پێمان باسە وایە ئێمە پێمان بڵێ بڵێ ئێمە پێمان وایە بەڵێ ئەتوانین بڕۆینە پێشەوە بۆ ماف و حەقەی بمبورە بۆ ماف و مامۆستا حەقەی ئالان کاک من ڕابیار بمبورە مامۆستا یەک دێرین شتێ ئەمە زۆر ئەمە گرنگە ڕوون لام بکەمەوە مەسەن سەیری هێزی سەندیکای. دەرمانسازی لەم هەفتا کێشەیەک ڕوویا سندیکای دەرمانسازی ئەتوانێت پزیشکێک لە کارکردن ڕابگرێت زۆر باشە سندیکای پارێزەران ئەتوانێت پارێزەرێک دروستە لە ئیشەکەی ڕابگریان بیخاتە سەر ئیش دروستە سندیکای ڕۆژنامەنووسان ئەتوانێت دەسی بە هەموو شوێنێکی ئەم وڵاتە بگات و قسەی هەبێت و کاریگەری هەبێت مامۆستا دێرین. سندیکای هونەرمەندان ئەتوانێت چی بەڵێ بکات و چی پێ ئەکرێت؟ مامۆستا دێرین سەندیکای هونەرمەندانی کوردستان بۆ ئەو کێشەیەی بە ماوەیەکی زۆر بە ڕێگەی تەلەفۆن و ڕێگەیەوە حەل کرد هەر بۆیە ئەو کێشە بمبورە نا بە شێوە گشتیەکە بە شێوە یانی با گشتیەکە لە یەک بەڵێ شوێن بەڵێ بەڵێ بە شێوە گشتیەکە بەڵێ لەبەری وەکو ماف و ئەرکۆوانە ئێمە ئەتوانم بڵێم لەم چەند مانگێک ڕابردوو لای ئەو مەوزوعەوە یەکسەر چیمان هین کردەوە لە ڕووی پارێزەرەوە ئەو کەیسەمان جوڵانەوە بۆ ئەوەی ئەگەر لەمەودوا مەسەلەن بۆ نمونە پارێزەر یا جۆرێ لە جۆرەکان دادگا بخەینە ناو ئەم بابەتەوە بۆی کە بتوانێ بەڕاستی هێزێک دروست کا و دەعمێ دروست کا بۆی کە شانۆکار ئەو مافە کەس ئەو مافەی نەبێ بەڕاستی هونەرمەندێک یاخود شانۆکارێکی جدی یاخود گەنجێکی جدی کە بە ڕوئیایەکی جیاوازەوە کە باتوانم بڵێم بە بینینێکی جیاوازەوە دنیابینینی هەیە بەو ڕەزالەتەوە بڕۆتە ناو بڕۆتە ناو هۆڵێکی شانۆیەوە یاخود بێوێ فیلمێک بەرهەم بێنێ ڕێگری لێ بکرێت ئەمەیان بابەتێکە من هیوادار بووم هیوادار بووم بیبیستم بەڕاستی کە نەمبیستووە کە ئەبوو ئێمە ئیش لەسەر بابەتەکەین و بە دڵنیایی شەو لە دوایان بابەتەوە لەگەڵ هاوڕێما قسە لەسەر بابەتاکەین و و دەرگای ئەو گفتوگۆیشەکەینەوە لەگەڵیا بزانین ئەم بابەتە سەبارەت بە چی بووە و چۆنیش بووە. دەست خۆش بێت. بەڵێ بابەتێکی تر کە حەزم کرد باسی ئەوەی بکەم وەکو وتم ئەو ئەرک و مافانە ئەوەیە کە بەڕاستی ئێستا ئێمە وەکو سەندیکای هونەرمەندانی کوردستان ناوەندی شانۆ باشە ئێمە ئەمڕۆ حەزم کرد وەکو شتێکمان هەیە شانۆکار قسە بکەی. وەکو شانۆکار قسە بکەم ئا تکایە منش بەڵام تۆ ئیتر کردەوە من من ئا تۆ ئاخر کردەوە مەسەلەن لایەنی زۆر پەیوەندیدار باشە تۆ ئەکرێ کردەوە هەردوو دیوەکەی ئا ببینین. تۆ کردەوە بەڵام ئەگەر ئەگەر بابەتێک تر بێ و ڕا جای تر لەسەر بابەتەک دانیشین وەعد بێ بەڵام ئەو بابەتە مەکەرەوە بەڵام حەزم کرد ویستم لەسەرەوە باشە. بکەم وەکو لایەنە مادیەکە دەعمەکە ئەزانی سەدەکەی هونەرمەندی کوردستان خۆی پارەی نییە ئەزانی لە چی دەعمی شانۆکارانەکە ئەویش بە زۆری ئێمەمانان لەبەری من معاناتی هاوڕێکەم ئەزانم معاناتی ئەم پیاوە زانم معاناتی ئەو پیاوە ئەزانین بە چی بە هاوکاری چەکەین لە خوارەوە هینێکی هەیە شوێنێکی کافێکی هەیە یامانە بەکرێ یانە بەکرێ باشە کەیراوە بەکرێ مەبلەخێکی زۆر کەمە لەو پارەیە ئەڵین بۆ ئەوەی بڕێکی چێتەوە بۆ ئەنجومەن بۆ مەسلەی بابەتی دروستکردنی هەوانە بڕێتەوە بۆ ئەنجومەن بڕێکی مێنێتەوە لەو بڕە پارەیە سەرچاوێکمان دروست کردووە بمبوورە سەرچاوێکمان دروست کردو سەرچاوەیەکی پێت بڵێم بەڕاستی جێگەی پێکەنینە یعنی 300 هزار بێ بە شانوێ بەشی کرێ تەکسی ئەکتەرەکانەکە نیکە بۆیە ببوورە بۆیە ببوورە ئەوە بەڕاستی ینی ئەوە لە ژێرەوە ئێمە دروستمان کردو هەرچەند لە ڕووی پەیڕەو پرۆگرامەوە بەڕاستی جێگەی ئەوە نییە بەڵام دروستمان کرد بە زەخت وتمان کاکە عەیبە دەست یعنی ئەو خۆش پارەیە بێ. بێ بێ بە کۆمەڵی خەڵک بەڕاستی دەست خۆش سواری بکەن. مامۆستا ئینجا ئالان. دوایی بیکەرەوە بە مەوزوعی شانۆکارەکە بێ زەحمەت. باشە بە سەرچاو مامۆستا ئاراس بەڵێ. با باسی power ی شانۆ بکەین بەڕاستی یعنی با بە ڕوونی بیڵێین شانۆکاری ئێمە و بە شێوەیەکی گشتی هونەرمەندی ئێمە لە نێو کۆمەڵگەی کوردی و لای دەسەڵاتی کوردی هیچ power ێکی هەیە هیچی پێکرێت ئەگەر مەبەستت لە دیوە هەموو کۆمەڵایەتی یانی سیاسیەکە بێت لە ڕووی سیاسی لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی هێزەوە ڕۆژنامەنووسەکان بە ئاسانی توانن کۆنتڕۆڵی زۆر دۆخ و بابەتی کۆمەڵایەتی و سیاسی بکەن و کاریگەریان هەیە ئەسڵەن تۆ دیقەت بە ڕێک بۆ نمونە هەرێمی کوردستان بە نمونە وەرگین وەکو تەواوی دنیا ئەگەر شتێک پێشەوەی ڕووبا لە ڕێگەی ڕاگەیاندنەوە زمینەسازی بۆ ئەکرێت بەڵام هونەر زمینەسازی هونەر چییە ئەو power ە چییە هونەرمەندی ئێمە لەکوێی هێزی کۆمەڵایەتی و سیاسی کۆمەڵگەی کوردیایە؟ من وەڵامی ئەم پرسیارە ڕەبت دەکەمەوە بە کۆمەڵێک بابەتی ترەوە کە لای خۆم نووسیومە لە میانی گفتوگۆکەیە. لە ڕاستیە هێزی شانۆکار پەرت کراوە. وەکو زۆر کای دیکە لە ناو کۆمەڵگای کوردی ئێمەیە هێزی هونەری و هێزی ناوەندە کللتوریەکە پەرت کراوە. پەرتکردن بە مانای ئەوەی وای لێ هاتووە ئەم گروپ دەستی گرتۆ بە کڵاوەکەی خۆیەوە ئەچێ بەشە بودجەیەک ئەپچڕێ بۆ خۆی کارێکی پێ ئەکا و ئەسڵەن هیچ بۆی گرنگ نییە کە تۆ لە ناو پانتاییەکای پێویستی بە دروستکردنی ژێرخانێکە و تۆ بەرپرسیاری بەرامبەر بە نەوەیەک بە چەند تۆ تەمەنت چەند نەوە بێت بەرپرسیاری بەرامبەر هەموو ئەو نەوانەی کە چیان پێشکەشەکەی لە ڕاستیە با من ئەمە بەسمەوە بە چیەوە ئێمە وەکو دەوڵەت تا ئێستا دەوڵەتێکی بەداخەوە سەربەخۆمان نییە کە هەموومان ئاواتی بۆ خوازین هەموومان برینێکی گەورەیە لە جەستەمانە ئێمە لە بەرامبەر دوژمنەکانمانە لە ژێر سیاسەتێکی گەورەی داگیرکاری کلتوریین هەموو نەوە تازەکانمان بەر ئەمە کەوتون بە نەوەکانی خۆشمانەوە ئەمە بینین ئەم هێزە لە ڕاستیە ئێمە چەکەکەیمان بەدەسەوەیە کە وەکو وتم دیوە کۆمەڵایەتی سیاسەکەیەوە لە ناو خۆمانەیە ئەوەیە کە باسم کرد هەمووی دەستی گرۆ بە کڵاوەکەی خۆیەوە و خەریکی ئیشی تایبەتی خۆیەتی بەس دیوەکەی تر ئێمە لە ناو کایەکە ئیشەکەین کە کاریگەری دوور و درێژ لەسەر نەوەکان دائەنێ من نمونێکت بۆ هێنمەوە. ئەگەر بیەنە بەر چاوی خۆت، ئەگەر ئێمە وەکو شانۆکاران کە من ئێستە لەم ساڵەوە دەستم کردووە بە دروستکردنی ئەوە لە ڕاستییا خۆشبەختانە لەگەڵ ڕێکخراوی ڤیما خەریکین بەرهەمێکی شانۆیی بۆ منداڵان و مێرمنداڵان و قوتابخانەکان بەرهەمەیەنین لە قۆناغی کۆتاییە لە دوای جەژنی ڕەمەزان ئیشەڵا ئێمە دەسەکەین بە پیشاندان. بیەنە بەر چاوی خۆت ئەگەر دە ساڵ ئەم پڕۆسەیە لە شاری سلێمانییە بەردەوام بێ، دە ساڵ نمایشێکی پەروەردەیی لە هەموو لایەنەکانەوە پەروەردەیی بێ لە ڕووی زمانەوە، لە ڕووی کلتوورەوە، لە ڕووی ئادابی کوردەوارییەوە، نمایشێک پێشکەش بە منداڵێک بکەی ئەم منداڵە کە دە ساڵ لەسەر یەک لە قوتابخانەکانیا نمایشێکی شانۆیی ئەبینێ بیر و خەیاڵی چی لێیەت؟ ئەی بەسمەوە بە شتێکی ترەوە. ئەمە وەکوو پرسیارە بێگومان بینەرانیش لێم تێگەن. ئەی بەسمەوە بە شتێکی ترەوە. ئێمە لە ناو کۆمەڵگای کوردیا بە تایبەتی لە سلێمانییە ئەم دەیەی دوایی، ئەم دوو دەیەی دوایی بەر داگیرکارییەکی زۆر زۆر ترسناک کەوتووین کە هاتۆتە ناو ماڵ بە ماڵی هەموومانەوە، هاتۆتە ناو هەرە نزیکەکانمانەوە، ئەویش داگیرکارییەکە کە بە ناوی ئایینەوەیە، زۆر زۆر مەترسیدارە. ئێمە پێشتر ئایینی کوردەواریمان هەبووە، ئایینێکی زۆر زۆر هێواش و هادئ و لەسەرخۆ کە بانگەشەی پێکەوەژیانی هەموو تاکەکانی کردووە. ئەمە لە ڕاستیا لە نەبوونی سیاسەتی کلتورییەوە ئەمە دروست دەبێ. بۆچی خواناسێک لە چەمچەماڵ تیرۆر ئەکرێ؟ بۆچی خێزانێکی پێنج کەسی ئەکوژرێ؟ ئەمانە ئەبێ لە ناو وەسەتە هونەریە کلتوریەکەیا جێگەی پرسیار بێ. هەموو ئەو بەشانەمان باس کرد کە لایەنە ئیداریەکانن ئەزانین لە ڕووی ئیدارەوە خراپە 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 بەڵام من پرسیارێک لە لایەنە ئەمنیەکان ئەکەم ئەزانن بەشێکی پرۆسەی کوشتن، مەوزوعی کوشتن، تاوانەکان پەیوەندی بەو جێگەی ترەوەیە کە ئێوە فەرامۆشتان کردو ئەویش پەروەردەکردنی جیل بە جیلە لە ڕێی دروستکردنی ژێرخانی کلتوریەوە نمونەم هێنایەوە تۆ هەموو ساڵێک نمایشێکی شانۆیی پەروەردەیی لە قوتابخانەکانا پەخشکە تۆ لەوانەیە هەزاران فێرخوازی منداڵ بێ ئەمە ببینێ ئەم منداڵە بەو ئایدیایە پەروەردە بێ ئەمە لە لایەک لە لایەکی تر حەزەکەمە لەسەر ئەو سیاسەتە کلتوریە بمێنمەوە ئێمە دوو وەزارەتی زۆر گرنگمان هەیە دائیمەن حیزبەکانیش هەوڵێن شەڕی لەسەر بکەن بە تایبەتریش دوو حیزبەکەی دەسەڵات کە یەکێتی و پارتیە وەزارەتی ڕۆشنبیریمان هەیە وەزارەتی ئەفم کەن وەزارەتی خوێنی باڵامان هەیە وەزارەتی پەروەردەمان هەیە ڕوون و ئاشکرایە لە هەموو کابینەکانە ئەم دوو حیزبە دەسەڵاتدارە ویستویانە ئەم دوو وەزارەتە لە لای ئەوان بێ ئەم دوو وەزارەتە تۆ ئەتوانی ئیشی زۆر زۆر گەورەی بۆ دروستکردنی ژێرخانی کلتوری پێ بکەی لە وەزارەتی پەروەردە هەر نمونەی دروستکردنی شانۆیەکەم هێنایەوە باشە بۆ هەموو کەرتەکانی تر ئەم شتە ڕاستە ئەمە وەزارەتی پەروەردە درێژەی پێ نایەم وەزارەتی خوێندنی باڵا تۆ یەک دنیا خوێندکاری گەنج هەیە کە بڕبڕەی پشتی هەر وڵات و شار و نەتەوەیەکن لە ڕاستیە چۆن تۆ ئەتوانی کاریگەری لەسەر ئەمە دروستکەی بە نمونە کاک باوەز ڕائەسپێرم وەکو وەزارەتی خوێندنی باڵا ئەڵێم کاک باوەز تۆ ئەمساڵ فیلمێک دروست دەکەی ئەم کێشانەمان هەیە لەناو زانکۆکانمانە فێرخوازەکانمان ئەم زانی جۆرە مامۆستا ئاراز گرفتانەمان هەیە. مەسەلەی ڕیپۆرتواری شانۆی و ڕیپۆرتواری هونەری کێشەیەکی ئەزەلیە پێم وایە تەواوی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەدەستیەوە ناڵێنێت بۆی کە یەک تۆز گفتوگۆکە کۆکەین و کاک باوەزیش هێناومانە هەر لەو کاتەوە گوێ ئەگرێ ویستم بڕۆمەوە بۆ لای ئەو ئەمە هەر چونکە بۆ کاتەکەشمان ئەوەی بەرەو بۆ تەواوبوون ئەوەی دەچێت دەست تەنها خۆش ویستم بێ باس لەوە بکەم کە لە نەبوونی سیاسەتی کلتوریە ئێمە زەبری کوشندە و گەورە بەر دیوی دەوڵەت نەتەوەی ئێمە ئەکەوێت کە چەند ساڵ ئێمە هەوڵی بۆیەن بەر مەسەلەی داگیرکاری کلتوری ئەکەوین بەر ئەو کێشە کۆمەڵایەتی و سیاسی و ئابووریانەش کە لە کۆمەڵگای ئێمە دەست ڕۆژانە خۆش بێت بەری دەست ئەکەوین خۆش بێ ئەمە دارم کات یەکێکە لە بێنە هۆکارە زیاتر گرنگەکان. قسەکەین کاک باوەز پێم خۆشە باسی ئەزموونی خۆتان وەکو کەرتی تایبەت هەمیشە لە دنیا دوو لایەن هەیە کە ڕۆڵێکی گەوریان هەیە لە بەرەو پێشچوونی لایەنە کللتوریەکان بۆ نمونە فستیڤالێکی وەکو فینیسیا ئاکرێت بۆ فیلم ئەمساڵ نزیکی 78 کۆمپانیای گەورە لە براندی جلوبەرگەوە بۆ خواردن بۆ ئوتێل بۆ هەر لایەنێکی ژیانەیگری بە جۆرێک لە جۆرەکان هاوبەش بوون لە بەڕێوبرنی فستیڤالەکە لای ئێمە لایەنی کەرتی تایبەت و لایەنی دەوڵەتی چی کراوە بۆ دروستکردنی هەماهەنگی و دروستکردنی پێکەوە کارکردن؟ هیچ پڕۆژەیەک هەبووە لە کەرتی تایبەتەوە یاخود حکومەت خۆی بێ؟ باسمان کرد حکومەت بەلایەوە گرنگ نییە و داوای ناکا و مەرج ناکات. ئێوە تا ئەزموونی خۆتم بۆ باس کە لەم بوارە هیچ بەرکەوتنێک هەبووە؟ کاک دێرین ئەوە زیاتر لە دوانزە سیانزە ساڵە ئێمە لەم بەرهەمهێنانەکەین لە بواری هونەریە لە سەرجەم کایەکانە من هەتاوەکو ئێستا هیچ کەسێکی حکوومەتم نەدیوە نە داوای ئەوە بک پێکەوە کار بکەین نە داوای ئەوە بکە ئێمە کارێ بکەین نە هیچ بابەتێک لەسەر ئاستی شخصی و برادایەتی هەمویان برادەرمانن بەڵام تۆ باسی پێگە حکومیەکە ئەکەیت یعنی لە لەو ڕێگەیەوە بە هیچ شێوەیە کە ئێمە چەند جارێکیش ینی مەسەەن تۆ هاوڕێمی ئەبی بە بەڕێوەبەری شوێنێک من بیرۆکەکە تێمێ ئەڵم ئا بەم جۆرە ئەتوانین پێکەوە کارکەین بەڵام وەکو بەڕێوەبەرێک. ئاوا قەت دانەنیش یەک قەت داوایان نەکردو نازانم بابەتەکە پەیوەندی بەوە هەیە کە ئاگایان لێ نییە نایانەوێ یان خۆیان لە هەموو کەس بە زیرەکترە زانن یان چۆنە بابەتەکە ئەگینا لێرە ئێمە لە لە کوردستانە زیاتر لە 100 کۆمپانیای بەرەمهێنان هەیە هەموو جۆرە بەرەمهێنانەکان لە هەموو کوردستانە هیچ نازانم ئەوانەی کە نزیکن لێیان ئەوانەی برادەریانن ئیشەکە ئەکەن بەس باوەڕ ناکەم ڕاوێژیان پێ بکەن ئەگینا لە من پێشتری ژوتم لە شانۆیە لە سینەمایە لە هونەرە ینی تۆ بەجێتێکت هەیە بۆ ئەم چوار ساڵە نا بۆ ئەم ساڵە وەرە دای ڕێژە باش با پێوەرێک هەبێ بۆی کاگرافیا بتوانێ بێ پارەیەکت لێ وەرگێ 150 ی بەسەر کاگرافیارە 150 بەسەر کۆمپانیایکی بەرەمهێنانە بە شەراکەت ئەم ئەم پرسیکە زۆر گرنگە بۆی کە تا کاتێ و لای تۆم هەر تۆ قسە لەسەر ئەو پرسە بکەی بۆم. ئەوەنەی کە من بەرکەوتنم لەگەڵ کەسانی وەکو ئێوە هەبوو بێەوە و کۆمپانیانەی کە لە بواری production ا کارەکەن گەشتومەتە ئەنجامێک پێم وایە ئەوەیە هونەرمەندی ئێمە لە دنیایەکە ژیت بە جۆرێک بیر لە هونەر و لە کللتورەکاتەوە و بەرهێنەرەکانمان بە جۆرێکی تر پێت وایە ئێمە لێک تێنەگەشتنێکی قوڵ هەیە بۆ نمونە ئێوە باشتر کۆمەڵگەی کوردیە ناسن لەبەروی کە کۆمپانیان کەرتی تایبەتن پارەیەکی شخصی لە بەردەستانە خەریکن وەبەرهێنانی پێەکەن ورتر و قوڵتر بیرتان لە دۆخەکە کردووەتەوە و پارەی خەنە پرۆسەیەکی هونەریەوە تەبعەن بە پرۆسەی بە هەدەردانی بودجەش لە ناو پرۆسەی هونەریا ئەوەش بابەتێکی زۆر گرنگە نازانم ئەمڕۆ ڕەنگە نتوانین قسەی لەسەر کەین کە بۆ نمونە حکومەت ئەگەر 15 ملیۆن 20 ملیۆنش با بە بەرهەمێکی هونەری پارەکە ئەڕوا بە بێ ئەوەی کە شوێنگرەوەی چێ بێ ئەم کارە ئەرشیف بکرێت بەکار بهێنرێتەوە بودجێ بگەڕێنرێتەوە کاری دوایە پێ بگرێت بەڵام لای ئێوە ئەم جۆرە لە وردەکاری و دڵنیام هەموو حساباتێکەیە ئەم دوو دنیای هونەرمەند و وەبەرهێنانە چۆن لێی تێئەگەی؟ پێت وایە هونەرمەند زۆر دوورە لە کۆمەڵگەی ئێمە و لە تێگەشتن لەو پێویستیانەی کۆمەڵگە پێویستیەتی؟ ئەزموونی زۆر باش هەیە لەمە. بابەتەکە تەنها ئەوەیە کە موناقەشە دروست نەبووە ئەگینا دوور نین. بە نموونە هەر ئێستا کە ئێمە لێرە ئامادەین من و کاک ڕاڤیار یانی دنیای کاک ڕاڤیار بۆ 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 کارێکی بازرگانی زۆر دوورە. بەڵام ئێمە بە قسەکردن بە تێگەیشتن نە ئەو لە ئاستی کارەکەی هێنایە خوارەوە نە ئێمە داواکاریەکمان هەبوو لەسەر ئەو کارەکەی تێکبا کارەکەشمان کرد و ڕۆژ بە ڕێگاوەش ئەمە من هەموو جارێک یەک پرسیار لە مێشکی خۆمان دروستە بوو بۆ کارێکی هوەری چاک بینەری نییە تێگەی یعنی مەسەلەن هەنێ جا گوێ لێ بێڵە من ئیش بۆ خۆمەکەم با کەس نەیە سەیریکە ئەمە دروست کراوە وانە ینی بینەر کە یەت سەیرەکە ئەوێ شتێکی چێژبەخش ببینێ چۆن چێژبەخشە بێت کە باش بێت کە هونەری بێت کە بێت ئەوەی لەناو هۆڵەکەی تۆ ئەیبینێت لە سەر جادە نەیبینێت لە دنیای واقعی نەیبینێت بۆیە باوەڕەکەم تەنها مناقەشە و لێکتێگەیشتن نییە بە comment جوابی یەکەیەنەوە بە پۆست قسە ئەکەن تەشەنوجات دروستە بێ خەڵک یەتە ئەم بینە قسە ئەکەن هەموو هەموو هونەرمەندەکان لەگەڵ هەموو کەسانیانەوە بەرێنان با سەعاتێ پێکەوە دانیشن باسی کارەکەی بکە ئەو بە بیرکردنەوە هونەریەکەی خۆی ئەم بە بیرکردنەوە بە بازاڕکردنەکەی خۆی دوکانەکە ئامانجێک کارەکە هەم هونەریە بێ لەم لەم حاڵەتە دەرهێنەرەکە هەم مشکلی ئەوەی نامێنە بەجێت لە کوێ بێن هەم مشکلی ئەوەی نابێت چۆن خەڵک بێ بۆ سەیری ئیشەکەی ڕاڤیار هاتووە کارەکەی خۆی ئەکات باهۆز لەم لاوە بۆ بۆ کات ڕکلامی بۆکە خەڵکی بۆ ئەهێنێت بەجێتەکەی بۆ دابینەکە و لەبەرەوەی ئێمە لە خۆمان ئەبێتەوە ئەزانین ئەم پارێمان چۆن پیا کردووە هەموو هۆڵێگەین بووی پارەکەی بێتەوە ئەم موشکیلەیە هەیە لەلایەن حکوومەتەوە یان لایەن و بەڕێوەبەرایەتیانەوە کە پارەکە سەرفەکەن و بۆیان مهم نییە چۆنیەتەوە تێگەی ئەگەر ئەم پارەی دانابێت لە دوای کاک ڕاڤیار بیا بە مامۆستا ئاراس و بیا بە مامۆستا ئالان باوەڕ بکە هەر ئەمانیش ئەبن بە ڕەقیب بەسەرەوە بەڵام پارەکە سەرف کرا لێپرسینەوەی نییە دوایەوە مەجموعەیە وەسڵی ناشرینە بێتەوە تەواو. دەست خۆش بێ تەبعەن هاوڕێیان من زۆر زۆر خۆشحاڵ بووم بەم گفتوگۆ لەگەڵ ئێوە قسەی زۆر باشمان کردووە کۆمەڵە پرسی زۆر هەیە قسەی لەسەر کەین بەڵام ئەکرد دوو کەس بوونایە بۆ نمونە دوو میوانم لەگەڵا بووە ئەکرا زیاتر قسە بکەن بەڵام هەستم کرد بۆچوونی جیاواز بە تێڕوانینی جیاواز ڕەنگە وا بکە کەمتر قسەکەین بەڵام بۆچوونەکان هەمەڕەنگتر و گونجاوتر بێت من بە داوای لێبوردنەوە پێتان ئەڵێم کاتمان نەماوە زۆر خۆشحاڵ بووم بەم گفتوگۆ لەگەڵتان هیوادارم ساڵێکی تر یان هەر کاتێکی تر لەسەر شانۆ قسەمان کرد هەموو کێشە و گرفتانەی کە باسمان کرد لە سایەکی چارەسەر کرابێ باوەڕکەن ئەگەر لە ساڵانە لە سایەکی ئەم کێشە و گرفتانە چارەسەر بکرێت ئێمە ئیتر بە جۆرێک لە جۆرەکان بەرەو کۆمەڵگەیەکی کللتوری ڕووین کە تیا بایەخی هونەروە بایەخی کللتور لە ئاستێکی باشا هەیە بینەرانی بەڕێزم هیوادارم بە ئەگەر بە ڕێژەیەکی کەمیش بووبێت کەمێک تێگەشتبن لەو کێشە و معاناتانەی کە هونەرمەندی کوردووە بە تایبەت شانۆکاری کورد پێیاتی ئەپەڕێت و بەدەستیەوە ناڵێنێت سواز بۆ گوێگرتنتان سواز بۆ ئەوەی کە بینەرمان بوون. خۆشحاڵ بووم کە لەگەڵمانا بوون. کاتێکی خۆش. دەستان.